دروشمەکانی هەردوو پارتە دەسەڵاتدارەکەی کوردستان کە لە ساڵی 1991 حکومڕانن بەشێکی زۆری هاوڵاتیانی تووشی سەرسوڕمان کردووە. ئەوان دەپرسن لەو ماوەیەدا چی ڕێ لە وجود حیزبە گرتووە کە و دروشمانە بکەنە کردار؟ نێوان 28 ساڵە چیان کردووە؟ کێ دەسیانی گردووە بۆ؟ نیان کردو خۆیان حکومەتن بکوژ و ببڕ خۆیانن. ئێستا تازە بیر لەوە کات و قوباتالەبانی بڵێ هەلیکای بۆ گەنجان ڕخسێم هەر دەڕۆژ 15 پێش ئێستا کە ئەیوت با گەنجەکان ئەوی مەکتەبی تاوە کە دوخێنی تاوکە چێ لە کافتریا و نادی و پاگەت فرۆشتوانەکە ئەی چەند ساڵە نێکردو ئێستا تازە بە تازە ئیکات دوای 27 ساڵ ئەو ئەوە قسەکەی بێ منە لە من ئارامی هەلیکار لە دوای 27 ساڵ آخر تۆ ئەی باشە بۆ لە زۆ نەو کرد پێی سەجاەک دەمەتمانیان پێ نەبەخشینەوە. بەڕاستی هیچ گەنجی تیان نەما وڵات هیچ کەس حق نییە سیقیان بێبکەیان هیچ سیقیان نەماوە. کوردیان لە ناو بردو ڕۆژنامە نووس لە ناو ئەبەن خەڵک تیرۆر ئەکەن شەق لە مامۆسا هەڵ ئەدەن. ئێستا نابێ ئێمە بە دروشمەکانی ئەوان بڵین بەرەو گۆرانکارێکی ئاوا سەرکەوت. ئەندامێکی پەرلەمانی کوردستان دەڵێت کار بۆ کام بەهێزی کوردستان دەکەن کە لە کاتی بەهێزیدا لە 150 خاکەکان فرۆشت کاندیدێکی لیستی 148 بزوتنۆی گۆرانیش بازەوە دەکات تەنها ئەوان بە قسە باسی ئەو دروشمانە دەکەن. ئێمەی گۆڕان بۆیان دەکەی نەکردار. 27 ساڵە بۆ ئەمانیان نەکرد و بەڕاستی بۆ کوردستانیان بەهێز نەکرد لە کونفێکونیەکە شنگالیان فرۆشت لە کونفێکونیەکە کەرکووک و نیوەی کوردستانیان فرۆشت. ئەی بۆچی هەلی کار دروست ناکەن 27 ساڵە حکومڕانن ئەم دروشمیان دوو حیزبە بە تایبەتی یەکێتی و پارتی؟ لە درویەکی گەورە زیاتر هیچی تر نییە. زوتنەوەی گۆڕان دروشمێکی هەیە ئەوەیە کە زیاتر بە کردار ئیشەکەوە لە پەرلەماتارەکانی پێشوشا دەرەکەەوە. بەڕاستی ئەوانە زۆر بە کردار ئیشیان کردووە، هەوڵیان ناوە کە چاکسازی دروست بکەن لە سیستەمی حکومڕانی ئەم حکوومەتە. لە سای حکومڕانی پارتی وێچێتی بە هەزارەها گەنج و خێزان ئەم وڵاتیان جێشت بە سەدان گەنج لە دەریایی ئیجە داخنکان. دەیان هاوڵاتی و پێشمەرگا لەبەر نەبوونی خۆیان کوشت. جگەلەوەش ئامارەکانی کوشتن پێمان دەڵێن هەرێم ئارامە یاننا. ئەم دۆخەش تەنها هۆکارەکەی یەکێتی و پارتین کە لە دەسەڵات دابوون. وەک بەشێک هاوڵاتیان وتیان دروشمەکانی یەکێتی و پارتی لە مەیدانی هەڵبژاردنی ئەمجارەدا مایی پێکەنینە، چونکە وەک ئەوان ئەڵێن وەکو یەکێک نەزانێت 28 ساڵە ئەم دوو حیزبە خۆیان ئۆپۆسیۆن و لە دەسەڵاتانین کەسێک کە نەهێشتووە و ڕێگەی لەمانگرتووە خزمەتی ئەم وڵاتە بکەن. هاوڵاتیە گەڵێت حەقی تر هیچ کەسێک بڕوا بە دروشم و قسەکانی ئەم دوو حیزبە دەسەڵاتدارە نەکەن، چونکە 27 ساڵە درۆ لەگەڵ ئەم میلەتەی خۆیاندا دەکەن. عەبدوڕەحمان ئەبوبەکر، کێنێن سلێمانی.